هاتوینە دەرگای تو خوایە بارانێ بە ڕەحمەت لەوە ببارێنی. دەستی نزای بەرز کردووەتەوە بەرەو ئاسمان و بە دڵێکی غەمگین و چاوی پڕ لە ئەسرینەوە دەپاڕێتەوە و دەڵێت، خودای گەورە بارانی بە ڕەحمەتمان بۆ ببارێنیت. ئێوارەی سێشەممە، چین و توێژە جیاوازەکانی حاجیاوا بۆ نوێژەبارانە ڕوویان لە دەشت و دەر کرد و ئەو سوننەتەیان ئەنجامدا. ڕەحمەت لەو کەسەی کە لەبەر خوای خۆ دەپاڕێتەوە، بە ڕۆح گەورەیی نا، بە ملکەچی لەبەر خوای خۆ پاڕێن. خوایە بە ڕوحمێ خۆتت لەگەڵ کەی، خوایە بە عەمەلی خۆت لەگەڵ نەکەی، خوا هاوار باران و ڕەحمەتت لە بۆ ببارێنی، هاتوینە دەرگای تو، خوایە لە قابیە تو دەپاڕێینەوە ورد و درست پەنا بە تو دەگرین، هەر بە ڕەحمی خۆتت لەگەڵ کەی بە عەمەلی خۆت لەگەڵ نەکەی خوایە گیان هاوار. بۆ ئەوەی ان شاء اللە خوای رب العالمین بارانمان بۆ ببارێنی ئێمە هاتووین تۆبەیەکی چاک بکەین و لە خوای پەروەردگار بپاڕێینەوە و خۆمان ملکەچ بکەین و زەلیل بکەین بۆ خوای رب العالمین لە بۆ ئەوەی خوا رب العالمین ڕحم بە هەمومان بکات و بارانی ڕەحمەت و بەرەکەت بڕژێنە بەسەر دەغڵ و دان و وڵات و نیشتیمانماندا ان شاء اللە. مامۆستایەکی ئاینی کە سەرپەرشتیاری چالاکییەکەیە، دەڵێت، بەهۆی گوناه و تاوانەوە خودای گەورە تووشی کەمبارانی و وشکەساڵیمان دەکات و بارانی لێ گرتووینەتەوە، هەربۆیە هاتووین دەپاڕێینەوە لە خودای گەورە کە ڕەحمیان پێ بکات و بارانی بە ڕەحمەتمان بۆ ببارێنێت. پێغەمبەری ئازیز صلی اللە علیە وسلم ئاوا خەڵکی دەبردە موسەڵا یان شوێنێک دەشت و دەرێک و سەحرایەک بۆی کە خەڵکی لەوێ بە زەلیلی و بە زەبوونی بە تەوازع و بە ملکەچیەوە لە خوا بپاڕێنەوە هەم نوێژەکە بکەن کە نوێژە بارانەیە هەمیش وتاری بۆیان دەدا. کە لە ناویدا خەڵکی ئاگدار دەکردەوە کە لەوەی کە سەبەبی نەبارینی باران و گرتنەوەی ئەم ڕزق و ڕۆزی خوای گەورە کە سەرپێچی و بێفەرمانی خەڵکە ئێمەش بە نیەتی ئەم نوێژە بارانە و زیندوکردنەوەی سوننەتی پێغەمبەری خوا و دەربڕینی زەلیلی و زەبینی و ملکەچیمان بۆ خوا هاتووین تێرە بە ئومێدێک کە خوای تەبارک و تەعالی بارانی و ڕەحمەتمان بەسەردا بارێنێ خوای گەورە بەزەی بە هەموو لاکماندا بێتەوە بە سوننەتی نوێژەبارانە ساڵانە لە کاتی کەمبارانی و مەترسی وشکەساڵی ئەنجام دەدرێت، ئەمساڵ لە چەند ناوچەیەکی هەرێمی کوردستان ئەو سوننەتە زیندوو کرایەوە و نزا و پاڕانەوە بۆ بارانبارین کرا، هەرچەندە وشکەساڵی لە هەرێمی کوردستان ڕانەگەیەندراوە، بەڵام کەمبارانی هاوڵاتیانی نیگەران کردووە. ڕێناس ئەرسەلان، کەناڵی پەیام، حاجیاوا.